إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله لا نبي بعده فصلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه وأتباعه وأمته أجمعين إلى يوم الدين أما بعد عباد الله أوصيكم ونفسي قبلكم بتقوى الله وطاعته ولزوم أوامره وكثرة مخافته فإن الله مع الذين اتقوا والذين هم محسنون إيمان داران صلاو رحمتي خواي پروردگارتان لبه لخواي گور داوكارين خوا ببزيو مهرباني خوي أم صالي كبربو لزحمتو لنا رحتي بو من بو بيتوانو پندو درس بو همولا و بو بيت كفارتي گناهو برزبون وي پلي ايم لا اخوا ولي دپارين و او صالي لپش مانا خوابي كات درفتي كاري چاك بو هر يك يك مان و ببيت مايي پش خستني ولاتو بنبر كردني قيرانو كوتاي هنان بنارحتي و آري شكان بارمتي خواي گورا و تاری امرومان تایبت کین بباسی آوردان و بو امسالی رامان بوارد لروی تاک کسی و ایمی مسلمان وکو اهلی مزگوت چی من کرد چون من گزران چون من رادستی خوای پروردگار کردو لبردم کارکان من آبوستینو لیپی چینو لگل خو من داب کین هول بدین اوی کردمان و باشبو بر دوام بین لسری سپاسی خوای پروردگار بکین برام بری اوش کردو منو تازه گزراو و لای خوا تسجیل و تو مارا او براستی به توبه و بگرانو با لای خوا و به دوائل خوشبون لخوای پروردگار بیس رینو و نیلین رشک دابکته لنا و دوسیه کار مانا من بابتا بابتی که هر گرنگا و جگای بایخی قرآن جگای بایخ و احتمامی پیغمبری عزیز علیه الصلاة والسلام هاولانو پیاو باشانی پیشین زور گرنگیان با محاسبه نفس داوا زور گرنگیان بلی پیچینو لگل خود داوا من بابتا مروف اگر بردوام بلگلی دوسیه با پاکی دمینتوا کارنامه سپیکاری کاری چلکنو لیخنی تیناکوه دی اما با هر یک اکلی اما درفتی کی زیرین و کاری کی برز و پیروزا ایمان دارانی عزیز خوای گورا لقرآنی پیروزا دفرمه اعوذ بالله من الشیطان الرجیم یا ایها الذین آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون برواداران لخواب ترسن باهر نفسك باهر كسك سير بكا وبرواني بزاني چي پیش خستو ابو سبینی لخواب ترسن بشزانن براستی پروردگار خبیرو آگادار بوی ایو انجامی ادن ابن کسیر رضا و رحمتی خوایلی بی لتفسیرکی افرمی ولتنظر نفس ما قدمت لغت یعنی حاسبو انفسكم قبل ان تحاسبو وادخروا ليوم العرض الأكبر
واتا لپیچینه ول لگل خوتانه بکن محاسبه خوتان بکن پیش اوی که محاسبه بکرین لاین خوای گوروا شت کنز کن گنجینه کن خزنی کن بو او روجی که دچنه و بر پروردگار و خوتان پیشانی خواهدن طبرانی ده گرهت و ده فرمه ابو بكر صديق رضا ورحمتي خواي ليبي وداري دخوين دوا تفسيري أم آيتاني دكردو دي فرمو أما تعلمون أنكم تغدون وتروحون لأجل معلوم أري إيوا نازانا إيوا بياني وإيوارتان ليدك زري برو جوانكي دياري كراو درون فمن استطاع أن يقضي الأجل وهو في عمل الله فليفعل هركسك لتوانايا هي كوتاي بجياني بيني بلام أو بردوام بلكار كردنا بوخوا بوابكا ولن تنالوا ذلك إلا بالله خوان بكسناتواني يارمتي تام بدابو أمكارا إن جاء فرموي إن قوما جعلوا آجالهم لغيرهم خلق يقهبون براستي كارو بيشين بو خير خوابو بو غير خوان بو بو أوكاريان ندكر كبرو بيشي درويشتن كبرو بيري درويشتن جيانيان توابو لكاري كابون هي خوان بو خوابي رازي نبو هي خزمتي عبدكاني خوان بو لبري دجابون لبرامبر خواو مسلمانانا با آراستي پیچوانه دجولان و تمنیان بره دکردو کاری بردوامیان دکر بوکس کردنی شوقی چرای ایمان و با تنک کردنی برواداران و با هزبرین لبرشتو هزی برواداران أبو بكر فرموي خلقك هبوا وابوا فنهاكم الله أن تكونوا أمثالهم خوار قريتان ليكا وكو أوان بن إيو وكو أوان مكن ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم وكوان مبن خوان لبيرتو بيري خوان نكوتوا حساب ينبو خواو بس نوركان خوان نكرت شرعي خوايان نكر دا حاكم لجيانيانا خواي قوريش اواني بيري خوايان بردوو عقوبو طولي خوايان بسرا چسبا بغفلتو بآقاي جيانيان قزران بله فرموي ايوه چي ازانن لبراكانتان اوهي پیشيان خسروي تازروي لروجاني رابردوا وخلو بالشقوة والسعادة تشاكبه وتخرابه برديان أين الجبارون الأولون الذين بنوا المدائن وحصنوها بالحوائط كوان دا صلاة دارو زلهي زكاني بيشو أواني شاركان يان دروس كردو شورايان بدورا كشان قد صاروا تحت الصخر والآبار كوتنا جيرقلو تشالكان رویشنو کتاییم پیهات اما اتاری پیشوا ابو بکر بو رضا و رحمتی خوایلی بی ایمان دارانی عزیز تفسیری ام آیتانا بمشوازه انسان آور برابر دوی خوی عبداتوا ایما 365 روش یا کمتر یا زیاتر من بره کرد لوس آلی کتی من پراند 365 بیستو کاج بیستو چوار کاج میری هر کاج میره 60 خلکو هر خلکی 100 60 چرکو هر چرکیک هناسو چن هناسیک هلو کاتی باشو تمنی پر لباسیو زمینی ساز بکر دوی چاکا اما یک بیکی او کاتانه لو مادو لو بابتانن کسبین لقیامت علادات گای خواده پرسیار من لیکره
ئێمە چیمان پێکرد. بیر بکەرەوە بزانە ئەم ساڵە پار نەخشەت کێشابوو هەتا ئێستا چەندت جێبەجێ کردووە یا هەر گوێت بە نەخشە و پلان نەدابوو. هەیە لە پارەوە تا ئەمساڵ چەند کەسی کوشتووە، چەند فاحشەی کردووە، چەند دەستی بڕیوە، چەند دزی کردووە، چەند خەڵکی خەڵەتاندووە، چەند وێرانکاری کردووە، چەند دۆستیەکی ڕەش گۆمێکی لیخن لە تاوان. بەڵام ڕۆیشت. ئەگەر تەوبەیش بکا خۆ مافی خەڵکی لە ئەستۆیە. تازە تەکبیری ئەوە چۆن بکا؟ خەڵکێک هەیە لە پارتا ئەمساڵ بە گوناهەوە گەڕایەوە بۆ لای خوا، تازە مەجاڵی تەوبەشی نەما. هەزار نەفرەتی بە شوێنا ڕۆیشتووە و هەزاران ئۆخەی کراوە کە ئەو لە کۆڵ کەوتووە و بەسەر شانی ملەتەوە نەماوە. چەندیش ڕۆیشتن سەرگەرمی چاکە بوون، سەرگەرمی بەندایەتی بوون، سەرگەرمی بە گوێکردنی خوا بوون، سەرگەرمی خزمەت بە بەندەکانی خوا بوون. لە کاتی خێیر و ئاشتەوایی و چاکەدا، لە کاتی نیاز و مەبەستی خاوێن و باشە، لە کاتی جێبەجێکردنی نەخشەی پڕ لە هیوای، پڕ لە گوێڕاڵی و تاعەتا، گیانی ئەمانەتیان لێ وەرگیرایەوە و گەڕانەوە بۆ لای خوا. خەڵک هەر ئاخ بە شوێنیان هەڵەکێشێ و هەر ڕەحمەتیان بۆ ئەنێرێ. خوا لە گوناهیان خۆش ببێ و بەداخەوە خوا یار بێ ئێمەش ئەوەکو ئەوانەکەین. وئنا ئنشاء الله بكم لاحقون، نسأل الله لنا ولكم العافية. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. بلي براستي لهردو جور تازكا تكان ينتي بري تازا رويشتن. بلام لو دو شيويك رويشتن هردو كيان بشي كيان هرماون. خەڵکێک هەیە ئێستا سەرگەرمی خراپە و گوناه و تاوانە. خەڵکێک هەیە بەڕاستی ئێستیش لە هەڕەتی تێکدان و گوناه و زڵم و ستەمە. خەڵکێک هەیە دا نەچڵەکاوە بە ڕۆیشتنی هاونشین و هاودەم و هاومەشرەبەکانی کە جێیان هێشت و ماڵەوەیان کرد. دەرفەتێک بۆ تەوبە ماوە، هەلێکی زێڕین بۆ گەڕانەوە ماوە، مەجاالێک بۆ ئاشت بوونەوە لەگەڵ خوا لەبەردەمایە. چەند گرنگە کۆتایی بەستەم و تاوان و زڵم بهێنن، بگەڕێنەوە بۆ لای خوا. خوایە تەوبە بێ. ئیتر پەروەردگار، ئێمە دڵمان خۆشە بەوەی کە فەرمووت بڵێ بە بەندەکانم ئەوانەی ئەسرفوا عەلی ئەنفوسهم، کە زیادە ڕەویان کردووە لە گوناه و تاوان. لا تەقنەطوا من ڕەحمەتی الله، بێهیوا مەبن لە بەزەی خوا. خوا ڕەحم و بەزەی زۆرترە لە گوناهەکانی ئێوە. دەگەڕێنەوە بۆ لای خوا. چەند دڵخۆش بووم لەو ڕۆژانەی لەگەڵ ئەو لاوە پێکەوە لە ئۆتۆمبیلەکەی ئەوە ڕێمان دەکرد. دەیوت مامۆستا سی و ئەوەندە ساڵە تەمەنم، تەنها چوار مانگە دەستم کردووە بە نوێش. هەرچی خراپە بووە کردوومە، هەموو شەوێ بە سەرخۆشی ئێواران دەگەڕامەوە ناو ماڵ و مناڵم. زۆر ئەوانم مۆڕست و بێزار کردبوو. ئەوەندە سرم دەیدایە ژان و ئازار. هەمیشە چەکمەجەی ئەم ئۆتۆمبیلەم پڕی بوو لە هەبوو لە چارەسەری ئازارشکێن. بەڵام هەر سوودی نەبوو، دەرزی و حەبوو ئەمانم بەکارهێنا بەدەم ئازارەوە خەوم لێ بکەوتایەیان نا. چوار مانگە دەزانم ژیان چییە. ببینە مامۆستا حەبێ ئەبینی لە ئۆتۆمبیلەکەدا. ئێستا کەسێکی ئارام، ئێستا مناڵ هەستەکەن باوکیان هەیە، ئێستا خۆم هەستەکەم خۆمم دۆزیوەتەوە. فەئەنساهم ئەنفوسەهم، ئەوان خوا لە بیرەکەن، خواش واکە ئەوان خۆیشیان لەبیر بچێ. خۆمم لەبیر چوو بوو، نەمەزانی کێم. ئەیوتم هاوڕەکانت، وتی لە ژیانما هاوڕێم نەبووە، مەگەر خزمێ کەسێ هاوتەمەنم.
وتم چون داچلکای وتی خوشم نازانم هر بیرم کرده وکه چن رگا کم چوتا بلام خواوستی وابو هدایتی دام راست چوار منگا او هدایتی ورگرتوا بلام خو او پیاوی پیغمبر صلی الله علیه وسلم باسی کرد لبنی اسرائیلا نودو نو کسی کشتبو دعای کردی بسط بلام کاته کا توبه کردو رویش برو او شوینه کرین مونی کرابو لوی دست بداتا عبادتو پرست شیخ و چاک کاری لرگادا گیانی سپاردو با یکت رکعت نویزیشی نکرد بلام فریشته هاتنو با پیوانو کشانو حسابات برو بهشت روی توبه هر کاد بی که باشد کردو زرر هر کاد بری لی بگیری قازان جا توبه زور گرنگا بریار بدین ام سالی لبردست مانایا ام یکم روژه ای که ام رو دست بیکا که سرطای سالکه برنامه دابنین لم ساله دا چیب کین زور مهمه برنامه دانان برنامه فوزا لجیان دور خاتوا پوستی کم خوین تاولا فیسبوکا لاویک نوسیویتی ام سالی رابرت هفته و شش کتابی قبار گورم تی اخوان دو توا که 26,000 لاپره و 389 لاپره که حسابم کردو همو روژه هفته و دو لاپره برکو توا امیدوارم بگوی خوام کرده به که فرمویتی اقرأ بسم ربک الذی خلق آفرین امان لجیان تیگن کتابکانی نوسیبو خویس همو عنوانکانم سیر کرد یک لیک باشترن کتابی بسود کتابی آینی میجویی ادبی شتی پرلقازانچ مروف بخویندنوا نکتنها خوی تیگا ابی بچاو دیر بسر کوملگاو بویا یکم آیتی قرآن با اقرأ بخوین دست بیکا تو پلانت چیه؟ تو برنامه چیه؟ با تمایی بگوی کام لما نبکی؟ اوانی هر بی آگا رویشتن؟ اوانده پارم کو کرده و؟ اوانده براستی فیلم کر؟ اوانده مخلطان؟ هلیکی باشم دست کود؟ فلانشتم لفلانش وین کری؟ آخر اما همو جیان نیا؟ اوانی ایش ابن بدو دسته و؟ دو پولی سرکی؟ پولی کیان؟ اگر ایستا آوا چاو لیگ بنین براستی دلی خویان با او پر خوش ابیو زور دل خوش ابن باوی کردو یانا الحمدلله لپار حتا ایستا چن مالم بسر کردو اتوا چن منالی بیباو کم دل خوش کردو چن هزار دولارم بخشی خوادا چن چاکم کردو چن بدم خلق و بوم چن آشتواییم کردو چن دم نوسیو چندم موتوا، چندم کردوا، همو امان جید الخوشین و شکرانی خواه اندوه. نزای بردوان بونی اندوه. هیش براستی، اوی رابردو و کردویتی، مگر توبه بری بگره، اگین رو زردی روی حشری. بله، کاتکان جیانی ایمه پیک دهنن، سالکان، لگل تمنی ایم دادرون تو اگر بریار به تنها 45 سال بجی خود نزانی اگر است تمن 44 و نیو به 6 منگد لبردم آوا بمد زانی و اگر لای خواب بریار به تو 70 سال بجی است لناو 70 کبی و تواوت نکرد به ازانی چن روزو منگه کت ماوا باورتان به هموی وای بو هر یکی لئیم سا اغتنم خمسن قبل خمس پینج شد بغنیمت بزانن لکیسی مدن پیش هاتنی پینج شد جیان پیش مرک لش ساغی پیش نخوشی لابیتی پیش پیری دولمندی پیش هجاری بیکاری پیش مشغلتو سرقالی بله خوشویست کنم براستی ابی ایم بزنین غفلت زوره
و اوشتانی مروف برو غفلت و به آگاهی ابن اجگار زورن بوی پیغمبری خوا صلی الله علیه و سلم فرمو الناس نیام اذا ماتو انتبهو خلکی به شوی کی گشتی خوتون خویان لیک خوتو لخوی غفلتان کمردن با آگادین و دادش لکن جا دوای چی سودی چی دادش لکانی دوای هل لکیزدان پیغمبری خوا صلی الله علیه و سلم فرمی نعمتانی مغبون فیهما کثیر من الناس دو نعمتی گورهن زورێک لە خەڵکی تیایا زەرەرەکەن ئەچینە و دوو نیعمەتە ئەسحەت و وەلفەراخ لەش ساغی و دەست بەتاڵی کاتێ بیریەکەوێتەوە توانای چاکەی نەماوە و نەخۆشی درێژخایەن و نەخۆشی قورسی پیری و ناڕەحەتی بەرەوەکیان گرتووە ئیتر ناتوانێت چاکەکان بکا بیرەکاتەوە ئای چەند وەختی زێڕینم هەبوو ئەها ئێستا سەرقاڵم مجالم نیە سەردانێ بکەم دەرفەتم نیە کتێبە بخوێنمەوە مەجالێکم بۆ ناڕەخسێ کتێبە بنووسم زۆر کەس زەرەرەکا لەو دووشتا ئەو دوو نیعمەتە گەورە بەڵێ خۆشەویستەکانم ئەمە بۆ تاکە کەس وایە بەڕاستی بۆ دامەزراوەیەکیش هەر وایە بۆ دەسەڵات و حکوومەتیش هەر وایە بۆ هەر یەکێک لە وەزارەتەکان هەر وایە ئەسڵ ئەوەیە پلان دابنرێ و کاتی و سەقفی زەمەنی بۆ دیاری بکرێ و لە هەر سێمانجارێکا سێرچێ بکا بزانێ ئەرێ چەنی لە سەدا چەنی جێبەجێ بووە ئەو پلانە دەتوانێ بیگەێنێتە سەری ساڵیان نا دەسەڵات لەم ساڵی ڕابرد چی کردووە بێجگە لە قەیران بێجگە لە خەم بێجگە لە تەفرەقا بێجگە لە مەینەت بێجگە لە سیاسەتی فاشل چی کراوە باشە من لە ناو ماڵ و خێزانی خۆما ئەگەر فاشل بم تەنها ئەندامانی خێزانم زۆرترین باجی ئەدەن و زیانی گەورەیان پێەکەوێ بەڵکو دەرفەتێک بڕەخسێ و چارەیە بکەم بەرنامەیەکی ئیستیدراک و قەرەبووکردنەوە ئەی تۆی دەسەڵاتدار چیەکەی چۆن وەڵامی ئەو خەڵکە ڕەشوڕووتە ئەدەیتەوە چۆن وەڵامی خوا ئەدەیتەوە چۆن لە دادگای خوایی یا لە ڕوودیێ سەری خەجاڵەتی هەڵبڕی پارە هەبوو نەتدا بە خەڵک پارە هەبوو خزمەکانت بردی ملەت بەشیان هەبوو بەشت نەدان دەگونجا پلانێکی باشتر دابنەی خەڵکی دڵسۆز بکەی بە بەرپرس خەڵکی دڵسۆز بێنیتە پێشەوە لەبەر ئەوەی لە حیزبەکەت نەبوو لە هاومەشربی خۆت نەبوو لە خزمەکانت نەبوو ئەوەت نەکرد و نەتکرد ئەوە دەرنجامیەتی چی جوابی خوا ئەدەیتەوە کەواتە کاتەکان بۆ تاکەکان بۆ دەسەڵات وە بەڕاستی پلانەکان بۆ هەر یەکێک لە تاکی کۆمەڵگا بە فەرمان ڕەوا و ڕەعیەتەوە هەلی زێڕینن فرسەتن لەبەردەستدان بۆیە ئومێد دەکەم ئەم ساڵە کە کۆتایی هات و سەری ساڵی نوێ بوو لەباتی ئاهەنگ گێڕان و خۆشی دەربڕین دانیشتن و ساتێ لەگەڵ خۆدا بوون بیرکردنەوە و ڕامان داڕشتنی پلان ئاوردانەوە بەلای ڕابردوو بژارکردنی خراپەکان دانانی بەرنامە بۆ چاکەکردن بەوە دەست پێ بکەین نەک بە ئاهەنگ و گۆرانی و هەڵپەڕکێ و ئەوەی کە بەڕاستی خەڵکێک ئەڵێ من بۆ ساتێک دڵی خۆم خۆشەکەم لە خوا ئەخوازم هەموو ئەو عەزیزانەمان کە پار لەگەڵمانە بوون و لە ماوەی ئەم ساڵەدا گەڕانەوە خوا لە گوناهیان خۆش ببێ خوا ئێمەش لە خەوی غەفڵەت داچڵەکێنێ خوا یارمەتیمان بدا
ئەم کاتە کەمەی بەدەستمان ماوە زۆریاکەم بیکەینە دەرفەتی چاکەکردن بیکەینە مایەی ئەوەی کە خوای گەورە لێمان خۆش ببێ و تەوبەی تیا بکەین لێی ئەپارڕێینەوە خوا بە بەزەی و میهرەبانی خۆی وامان لێ بکا کەڵکی چوونە حزورمان پێوە بێ خوا لێت دەپارڕێینەوە لە گوناهمان خۆش ببی لە گوناهی دایک و باوکمان خۆش ببی لە گوناهی خزم و کەس و کار و دەر و دراوسێمان ببووری ئیسلاحی حاکم و ڕەعیەتمان کەی کۆتایی بە قەیران و نەهامەتیەکان بێنی ئەم ساڵی لەبەردەممانایە پڕ بێ لە خۆشی و لە چارەسەری کێشەکان و لە بە ئاواتگەیشتنی ڕۆڵەکانی ئەم ملەتە خوایە خوا لێت دەپارڕێینەوە بەکارمان بهێنی لە خەیرا ئەم وتانە ئەم ئاەت و فەرمودانە ببێتە مای داچڵەکاندنی ئێمە خوایە یارمەتیمان بدەیت لە خەیرا خێیر بکەین چاکە بکەین چاکە بڵێین خوایە لە ریزی چاکە و چاکەکارانە خوایە خۆمان ببینینەوە تەوبە ئەکەین لە هەموو گوناهەکان لێمان ببووری قەڵمی عەفو بەسەر گوناهمانە بێنی گوناهەکان تام و چێژیان نەما بەڵام لای تۆ تۆمارن لێت دەپارڕێینەوە خوایە ئێمە لێیان پەشیمانین تۆ بیانسڕەوە و مایان هێڵە خوایە داوای لێبوردنەکەین لە تۆ لەو ڕەحم و بەزدەی و مهرەبانیەی خۆت بەشی ئێمە بدە و لێمان ببوورە و چاوپۆشی لە گوناهەکانمان بکە ئامین ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين اللهم آمين آمين